لایەکی دیکەشەوە لە ڕۆژاوای کوردستانەوە لەگەڵ هاتنی مانگی ڕەمەزان خەڵک ئامادەکاری بۆ پێشوازیکردن لە مانگی پیرۆزی ڕەمەزان دەکەن لە ئامودای ڕۆژاوای کوردستانەوە. هاوکارم لاواز عەد لەگەڵمە ئەم کاتت باش لاواگەر پێم بڵێی لەوێ لە ڕۆژاوای کوردستان چ ئامادەکاری کرا بۆ پێشوازیکردن لە مانگی ڕەمەزان وەزعی بازاڕ و بارودۆخی خەڵک لەوێ چۆنە؟ بەڵێ، خەڵکیان ڕۆژاوای کوردستانی پێشوازی ئامەها ڕەمەزانی دەکەن و ئامادەکاریی خۆشی دەکەن. ژکرینا کەرەستەیەن تایبەت ببێ مەها پیرۆز نەها ئەم لە بازارە ناوەندی یا باژارێ عامودێنێ ژ بۆ ئەمزانبن تەفگەرە بازارێ کەرەستەیەن بۆ پەیدا دەبن لە بازارێ هەروها نرخێوان کەرەستەیان ژی فرۆشگەرەکلڤێدا بمەرە یەمێ هێن پرسان ژێر بکەن دەستپێکێ دەم باش ئەم دوخوازن زانبن تەفگەرە بازارە باژارێ عامودێ چاوایە. یارە وسەلا وەڵا ئەلحەمدوللا حەرەکە باشێ و سوکەمە باشێ بس حبكي بدعات بها هاي جمع بلي حمي كرستين تايبت بمها رمضان بيدا دبل بازاري الحمد لله هي وجبري بيتر هي والحمد لله خوش بلي تقو كرستين تايبت بمها رمضان بوهانه جبرش اي والله نظام ام دبينا اسعار حبكي بوهانه او جام نظام شي قصه دولار اي حمد بيجين بس دولار بوهاي پاسیاتتکم و گودا خویا کرن تفگرا بازار بالکیش هروها حمو کرستان تایبت و مه هیجی پیدا ده بل بازار لی بتن یعنی خین کرستان بوهای تفی گو ل روجاوای کوردستان هیجی امکارن بجن کریزا سوریه بر دوام لی رین بازرگانی نبرا روجاوای کوردستان و باشور کوردستان هروها نبرا روجاوای کوردستان نو هاتری سوریه و کرینج بولوجی حمو کرستان پیدا ده بن لی بوهای کرستان پیدا ده بن هەلبەت ئەو یەک بەدگەرە بۆ هابوونە نرخی دۆلار بەرامبەری لێرە یا سووری. بەڵێ، زۆر سوپاس هاوکارم لاڤاز عەد لە ئامودەیەوە لەگەڵم بووی. سوپاس.